با عەرزتاکەر و تا گیانم چەنەن خەیلێوەن دڵم ئینتیزاریشەن گاه غەرقی خەفەت گاه زگاریشەن ئاخرەکەش ئینەم پەی بەرهەم ئامان پێشکەش بەشمە هەم گیان هەم سامان خاطر پر دەردێنێ گیان خاطر پر دەردێنێ ئیجا دەردی غەریبیە عجایب دەردێنێ عجایب دەردێن مێمانەوە شەویستەکە کە هیچ کام تامیمانی نیەن دیپەی گوڵپی وەپەی هەورامانی خێر ئەمایە فرەگەرم تاکەرمێ وەش حاڵێن مێ کە ئارو خزمەتانە بیمێ ئەمێ دوازمێ ئی دیدارە یەکەم دیدار و دما دیدار نەبوو گوڵپەنە سازدریۆ دیداری ئەدەبی و چالاکی ڕۆشنبیری و فەرهەنگیە تێرش بە یاشۆنیرە وەرانەی سەلەمیو کە گوڵب لایەزال و تا ئیسەیچ درێژە پەنەدەر و ئاو یەردە جوانێنە کە هەنەش درێژە پێدەر و ئا مێژ و ویەردە پرشنگدارێنە کە وەڵی ناما تۆمار کردن ئێمەش تاومێ درێژەش دەمێ پەنە پەرساشا چەنی شیعرت پەیمەیە واتم کەس مەزان و واڵەشا کەیە شیعرە مێ مرسوو بەرەو دڵاوە چمان شاهەنگن نیشتەن گوڵاوە تا شیعرە تەقەش نەدابوو بەرەم هەرگیز نوویستەیش نەکەوتەن سەرم شیعرە مێ و یەرۆ ڕەڵە بوو پێرە خامەم ڕوونە دەست ماشۆ هاگیرە ماشوو یا ئەڵڵا ها دیسان خەیرن بەڕاستی سەیران چەنی تۆ سەیرن هەر وێتوی شیعر نەبی مێمانم زیندەییم تەڵخەن تاریکەن یانەم ئاوەختمە وەشەن تۆ مێمانمەنی هەر تۆ شەوق و زۆق دیواخانمەنی گیان معجزەی خۆلقێدێ پەروەردگارانێ گیان معجزەی خۆلقێدێ پەروەردگارانێ گیان شاح و دووبارێ جەنوبی لاوە جاهوار نشینانێ ماڵات و ساوە